سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵی کورد فامیلی، دووبارە هاتین لاتان بە زنجیرە فیلمی ساو، کە ئەم فیلمە بە سێ بەشی جیاواز باس لێ دەکەین، فەرموون ئێستاش بینەری تەواوی بەشی یەکەم بن. فیلمەکەمان لەگەڵ وێنەگر ئادەم و دکتۆر جۆردن دەست پێدەکات کەوا بە ئاگا دێن خۆیان لە حەمامێکی گەورە خۆیان دەبیننەوە و پێیەکانیان بە زنجیرێکی بەهێزەوە بەستراوە و لە ناوەڕاستی حەمامەکەدا لاشەیەکی مردوو کە لەناو خوێنی خۆیدا نوقم ببوو کە بە دەستێکی دەمانچەیەکی لەدەستدا بوو و دەستەکەی تریشی دەنگ تۆمارکەرێکی لەدەست بوو و لەیەکدیان دەپرسی کەوا چۆن گەیشتوونەتە ئێرە بەڵام هیچ کامێکیان بەبیریان نایەتەوە و هەوڵیاندا زنجیری پێیەکانیان بکەنەوە بەڵام بێسوود بوو. چونکە بە زنجیری زۆر بەهێزەوە بەسترابوو و قوفلیش درابوو، پاشان دەبینن کاژمێرێک بە دیوارەکەوە هەڵواسراوە، لەو کاتەدا دەزانن ئەو کەسەی کە ڕفاندوویانە دەیویست ئاگاداری کات بن و ئادەم لە گیرفانی خۆیدا دەگەڕا کاسێتێکی دۆزیەوە کە لەسەری نووسرابوو پێم بکە و جۆردنیش لە گیرفانیدا کاسێتێک و گوللەیەک و کلیلێکی دەدۆزیەوە و یەکەم کاری تاقیکردنەوەی کلیلەکە بوو بۆ ئەوەی قوفلی پێیەکانی بکاتەوە بەڵام بێسوود بوو و ئادەم دەنگ تۆمارکەرەکەی لە لاشە مردووەکە برد و کاسێتەکەی خۆی پێکرد کە پیاوێک قسەی دەکرد کە دەیوت ئادەم تۆ لەو شوێنەدا کە ڕەنگە بمریت و دەشتوانی خۆت ڕزگار بکەیت و ڕابکەیت و جۆردنیش سیدیەکەی خۆی بۆ هەڵداتن و ئەویش پێدەکات کە هەمان پیاو بوو قسەی دەکرد کە دەیوت جۆردن ئەگەر دەتەوێت ڕزگارت بێت ئەوە پێویستە پێش کاتژمێر 6 ئادەم بکوژیت و ئەگەر ئەنجامی نەدەیت ئەوا خۆت و هاوسەر و منداڵەکەت دەمرن و دەڵێت لەیادت بێت هێمایەکی ئێکس لە ژوورەکەدا هەیە و یاریەکە دەست پێدەکاتن و دەنگەکەش تەواو دەبێت پاشان ئادەم قاعیدەی توالێتەکە دەبینێتن کەوا هێمایەکی دڵی لەسەردا کێشراوە کە دەیکاتەوە و کیسێکی ڕەشی تێدا بوو کە کیسەکەش دوو میشاری تێدا بوو و هەردووکیان دەستیان کرد بە بڕینی زنجیرەکەیان بەڵام میشارەکەی ئادەم هەر زوو شکا و دکتۆر جۆردن هەر زوو زانی ئەو میشارەیان داناوە بۆ ئەوەی پێیەکانیان ببڕن نەوەک زنجیرەکان و دکتۆر جۆردن دەڵێت زانیم کێ وای لێ کردم. ئادەمیش دەڵێت کێیە؟ ئەویش دەڵێت کەسێکە بە ناوی ساو کە ماوەیەک لەمەوبەر من تۆمەتبار کرابووم کەوا من ئەو پیاوەم بەڵام دواتر بۆیان دەرکەوت کەوا ئەو پیاوە من نیم و پۆلیسیش تاوەکو ئێستا بکوژەکەیان دەستگیر نەکردووە و دەگەڕێینەوە دواوە کە پۆلیسەکان لە ڕێگەی ئەم دوو ئەفسەرەوە لێکۆڵینەوە لەسەر کوشتنی کەسێک دەکەن کە بە ناوی بۆر کە بەهۆی تێلە دڕکاویەکان هەموو گیانی پارچە پارچە بوو و تاوانێکی دیکەش کە گەنجێک بوو بە ناوی بار کە بەهۆی ئاگرێکی بەهێزەوە هەموو گیانی بوو بە ڕۆژوو و لە هەمان کاتیشدا دەزانین هەموو ئەو تاوانەی کە ئەنجام دراوە لە شوێنێک بوو و شوێنەکەش خاوەنی دکتۆر جۆردن بوو بۆیە بانگیان کرد بۆ بنکە بۆ ئەوەی ڕاپۆرتی لێ وەگرن بەڵام بێتاوان دەرچوو بەڵام پێش ئەوەی بڕوات داوایان لێکرد گوێی لە چیڕۆکی ئەمیلە بگرن و ئەمیلە دەگەڕێتەوە کاتێک بەهۆش خۆم هاتمەوە ئەوا لەسەر کورسیەک دانرابووم و ئامێرێکیش لەسەر سەرم بوو و لە هەمان کاتدا تیڤیەک لە بەرامبەرم بوو و کەسێک دەرکەوت لە تیڤەکە کەوا ماسکێکی لە دەموچاو بوو و وتی من و تۆ یاریەک دەکەین. ئەگەر جێبەجێی نەکەی ئەوە دەمریت. پاشان وتی، ئەو ئامێرەی سەرت ئەگەر بۆ ماوەی 30 خولەک نەیکەیتەوە ئەوا سەرت دەتەقێت و کلیلەکەشی لە ناو گەدەی براکەتە کە پێویستە زگی براکەت بکەیتەوە بە چەقوو. ئەویش هەر زوو کارەکەی دەکاتن و ئامێرەکەی سەری فڕێ داتن و ساو بە پایسکیلێک هاتە لای و وتی، پیرۆزە تۆ لە یاریەکە بردتەوە. و دەگەڕێینەوە لای ئادەم و جۆردن کە ئادەم ئاوێنەیەکی بەرامبەری دەشکێنێ کەوا کامیرەیەکی لە دواوە بوو و تەسویریانی دەکرد و لە هەمان کاتدا دەزانین کە کەسێک ئەڕواتە لای خێزان و کچی جۆردن و هەردووکیان قۆڵبەست ئەکات و دەیانڕفێنێت. دووبارە دەگەڕێینەوە کەوا ئەفسەر سینگ و تاپ دەتوانن شوێنی ساو دیاری بکەن لە ڕێگەی ڤیدیۆکانی ئەمیلا و دەچنە ئەوێ و کە کارگەیەکی کۆن بوو کە دەچنە ژوورەوە ماسکی ساو دەدۆزنەوە و لە بەرامبەریدا پیاوێک دەبینن کە بەسترابۆوە و دوو میشاری لەلای سەری بوو و ساویش لێیان بە دیار دەکەوێتن و دوو میشارەکەش ئیش پێ دەکاتن بەڵام ئەفسەرەکە بە دەمانچەکەیەوە هەردوو میشار لە کار دەخات و ساویش ئەفسەرێک بریندار دەکاتن و ڕادەکات و سینگیش بە دوای دەکەوێت. تاوەکو گوللەیش لێ داتن کەوا ساو خۆی وا دەردەخات کەوا مردووە، بەڵام کە سینگ لێی نزیک دەبێتەوە دەکەوتە ناو کەمینی ساو، بەهۆی تاپڕێکەوە سەری سینگ دەتەقێتن، پاشان ساو هەڵدەستن و دەڕوات، دواتر تاپ سینگ دەبینێتن و دەڵێت هەر تۆڵەت بۆ دەستێنمەوە، دووبارە دەگەڕێینەوە لای جۆردن و ئادەم کە جۆردن جزدانەکەی بۆ ئادەم فڕێ داتن بۆ ئەوەی وێنەی هاوسەر و منداڵەکەی ببینی و ئادەمیش جزدانەکەی دەکاتەوە و وێنەی هەردووکیان دەبینێت کەوا قۆڵبەست کرابوون و لەدوای وێنەکەش. دا نوسرابوو گلۆپەکان بکوژێننەوە بۆ ئەوەی هێمای ئێکسەکە ببینن و ئادەم بە جۆردن دەلێتن کەوا گلۆپەکان بکوژێنێتەوە ئەویش بە گوێی دەکاتن و لە کاتی کوژاندنەوەی گلۆپەکە هێمای ئێکسەکە دەدۆزنەوە و جۆردن دیوارەکە دەشکێنێ کە سندوقێکی تێدا بوو کە تێیدا مۆبایلێک و دوو جگەرە و نامەیەکی تێدا بوو کە نامەکە نوسرابوو جۆردن تۆ پێویست بە دەمانچە نیە بۆ کوشتنی ئادەم بەڵکو جگەرەکە بخە ناو خوێنە ژەهراویەکە و بیدە بە ئادەم بۆ ئەوەی بمرێت و ئەویش ڕازی نابێ بە کوشتنی ئادەم و دەڵێت ئادەم چۆن زانیت کەوا گڵۆپەکە بکوژێننەوە بۆ بینینی هێما ئێکسەکە و ئەویش وتی کەوا لە دوای وێنەکە نوسرابوو و وێنەکەش نیشان داتن پاشان ئادەم و جۆردن ڕێک دەکەون کە جگەرەکەی خستە ناو خوێنەکەو و ئادەمیش کێشای بە حیسابی خۆیان ویستیان فێڵ لە ساو بکەن. بکەن. دوای کێشانی جگەرەکە ئادەم خۆی وا دەردەخات کەوا مرد، بەڵام ساو لە ڕێگەی زنجیرەی پێیەکانی کارەبای لە ئادەم دا و فێڵەکەیان ئاشکرا دەبێتن و کاتژمێر نزیک دەبێتەوە لە شەش پەیوەندیەک بۆ دکتۆر جۆردن دێتن و وەڵامی داتەوە کە هاوسەری قسەی دەکرد دەڵێت ئادەم درۆت لەگەڵدا ئەکات ئەو هەموو شتێکی تۆی بەوان داوە و وتی و دکتۆر جۆردن لە ئادەم زۆر توڕە دەبێتن و دەڵێت بۆچی وات کرد ئادەمیش دەڵێت ڕاستیەکەی کەسێک پارەیەکی زۆری پێدام بۆیە منیش هەردەم لە دواتەوە بووم بۆ هەر کوێک بچوبایە من لەگەڵت بووم و وتی ئەو کۆمەڵە وێنەیەم لە ژێر کیسە ڕەشەکانی میشیارەکانم دۆزیەوە. و دکتۆر جۆردن لە کاتی سەیرکردنی وێنەکان وێنەی کەسێک دەدۆزێتەوە کە پەرستار بوو لە لای ئەوان کاری دەکرد کە لە دوای پەنجەرەی ماڵەکەیدا بوو و زانی ئەو خێزانەکەی ڕفاندووە و لەو کاتەدا کاتژمێرەکە دەبێتە شەش زاب دەڵێتە خێزانەکەی کە پەیوەندی بە جۆردن بکەو و پێی بڵێ کەوا تۆ دۆڕای لە یاریەکە و لە کاتی قسەکردنی لەگەڵ جۆردن ئەوا هاوسەرەکەی پەلاماری زاب دەدات و بە چەقوو برینداری دەکات و ڕادەکات لەگەڵ کچەکەی و لە هەمان کاتدا ئەفسەر بات دەگاتە ئەوێ و لەگەڵ زاب و لەگەڵ زاب دەست دەکەن بە شەڕکردن بەڵام زاب توانی ئەفسەر بات بکوژێت و ڕابکات ئەویش و دکتۆر جۆردن بڕیاری دا پێیەکانی خۆی ببڕێت بۆ ئەوەی بچێتە یارمەتی خێزانەکەی بدات و گوێی لە ئادەم نەگرت کە دەیوت وامەکە و دوای بڕینی پێیەکانی دکتۆر جۆردن گوللەکەی خستە ناو دەمانچەی لاشە مردووەکە و زۆر بە غەمباریەوە لە ئادەمی دا و ئادەم کەوتە سەر زەوی و زاب گەیشتە شوێنەکە و دکتۆر جۆردن و وتی. دکتۆر جۆردن کاتەکە تەواو بوو و تۆ دۆڕای و دەمانچەکەی ڕاکێشا و ویستی تەقەی لێ بکات بەڵام ئادەم سەرەڕای خوێنبەربوونی و پێی زاپی ڕاکێشا و کەوتە سەر زەوی و دەستی کرد بە لێدانی تاوەکو مرد و دکتۆر جۆردن سوپاسی ئادەمی کرد و وتی من دەچم یارمەتی خێزانەکەم دەدەم و دکتۆرێکیش دەنێرم بۆ ئەوەی یارمەتی تۆ بدات و ئادەم دەستی کرد بە گەڕان لە گیرفانی زاپ بۆ ئەوەی کلیلێک بدۆزێتەوە و بەڵام دەنگ تۆمارکەرێکی دۆزیوە کە هەمان پیاو بوو قسەی دەکرد کە وتی ئادەم ژەهرێک لەناو لاشەی تۆدایە و تاکە کەسیش کە بتوانێت چارەسەرت بکات ئەوا منم و دەبێت جۆردن و خێزانەکەی بکوژێت بەڵام لە هەمان کاتدا لاشە مردووەکەی حەمامەکە هەڵساوە و وتی من جۆنم کە ناسراوم بە ساو من کەسێک بووم کە نەخۆشی ژێرپەنجەم هەبوو لە نەخۆشخانەی دکتۆر جۆردن چارەسەرم وەردەگرت و وتی بەدوای کلیلەکەدا مەگەڕێ چونکە ئەو کاتەی کە میشارەکانت دەرهێنا ئەوە کەوتە ناو توالێتەکە و ئادەم ویستی تەقەی لێ بکاتن بەڵام ساو لە ڕێگەی کۆنتڕۆڵی دەستیەوە کارەبای لە ئادەم دا و دەمانچەکەی لێ کەوتە سەر زەوی بۆیەش ساو لە ژوورەکە چۆوە دەرەوە و دەرگای لەسەر داخست بەم شێوەیەش گەیشتینە کۆتایی بەشی یەکەمی ئەم فیلمە ئەگەر بابەتەکەت بە دڵ بوو ڵایک و subscribe مان بکە بۆ هەر ڕەخنە و پێشنیارێکیش لە comment بۆمان بنووسە و چاوەڕێی بەشی دووەمی ئەم فیلمە بن بە زووترین کات خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.